سلێمانی ئێمە تۆڕی هاوبەشی ڕێکخراوەکانین، پێکهاتووین لە 17 ڕێکخراو و کەسایەتی کە لێرەدا کۆبووینەتەوە یاداشتنامەیەکمان نووسیوە، یاداشتنامەکە کە پێکهاتووە یاداشتنامەکە بۆ پەرلەمانی کوردستان، وەزارەتی ناوخۆ، وەزارەتی ڕۆشنبیری، وەزارەتی کاروباری کۆمەڵایەتی، ئەنجومەنی خانمان، بەڕێوبەرایەتی پۆلیسی سلێمانی. بە ناونیشانی کڕین و فرۆشتنی ژنان و شکاندنی شکۆیان ڕاگرن. وەک لای هەمووان ئاشکرایە کۆمەڵگەکەمان لە باشوور لە ژێر هەڕەشەیەکی گەورەدایە نەک هەر لە بواری سیاسی و ئابووری بەڵکو لە بواری کۆمەڵایەتیشدا بە تایبەت لە پرسی ژناندا. پێویست بوو ژنان لەم قۆناغەدا لە پێشکەوتندا بن بەڵام ئەقڵی دەسەڵاتدارەتی و دەسەڵاتخوازی ژنکوژی، بوار نادەن هەمیشە هەوڵی جدی دەدەن بۆ ئەوەی لە کەسایەتی ژنان ژناندا تەواوی کۆمەڵگە وێران بکەن و هەڵی بوەشێنن لە ڕێگەی دراما و بەرنامەی نەشیاوەوە کە دوورە لە کلتور و داب و نەریتی ڕەوشتی کوردەواری کوردەواریەوە ژنان دەکەنە بوکەڵەیە لە ژێر ناوی مۆدیل و شاجوان و هونەر لە هەمووی خراپتر دیادەی لەشفرۆشی و لەشکڕین و هاوڕەگەزبازی کە بە جۆرێک مەترسیەکەی لە حاڵەتدا نەماوە بۆتە دیاردە. نەک تەنها لە یانە شەوانەکاندا لە نێوان شارەکاندا لە نێوبەند لەش فرۆشەکاندا و لە مەساجەکاندا بەڵکو لە دەرەوەی یانەکان و هەندێ لە کافتریا و ترافیکەکانیش بوونەتە جێگەی کاری لەش کڕین و فرۆشتنی جەستەی ژنان و کچان بەکار دەهێنێن بۆ ئەو مەبەستە لەوێشدا ژنان قوربانی سەرەکین ئەمەش تەنها ژنانی کورد نییە بەڵکو لە خواروو و ناوەڕاستی عێراق و وڵاتانی دراوسێ و وڵاتانی ئاسیاوە لە ژێر ناوی کارکردن ئەیانهێنن بۆ ئەو کارە بەکاریان دەهێنن. بێ گومان ئەمەش ئەبێتە هۆی بڵاوبوونەوەی جۆرەها نەخۆشی و ڤایرۆس و لە ڕووی دەروونی و کۆمەڵایەتیشەوە کاریگەری نەرێنی دەبێت و بەها و نرخی کۆمەڵگە ناهێڵێ. بۆیە ئێمە وەک تۆڕی هاوبەشی ڕێکخراوەکان کە پێکهاتووین لە چەندین ڕێکخراو و کەسایەتی داوا دەکەین هەموو ئەو کافتریا و یانە شەوانە و لەشفرۆشی تیادا دەکرێت دابخرێن. سنوورێک دابنێت بۆ ئەو تیڤی و کەناڵانەی کە درامای بیانی پەخش دەکەن. هەر لایەن و ڕێکخراوێک کە برەو بدات و کار دەکات بۆ هاوڕەگەزبازی، لێپێچینەوەیان لەگەڵدا بکرێت و ڕێکخراوەکەیان پێدا بخرێت. ئەگەر بەدەمەوە نەهاتنی یاداشت و داواکارییەکانمان ڕێگەی تر دەگرینەبەر لەگەڵ ڕێزماندا. تۆڕی هاوبەشی ڕێکخراوەکانی ژنان و کۆمەڵگەی مەدەنی شەش ی شەش ی 2021. ئێمە وەکو پۆلیس پێش ئەم یاداشتە ئێم بەڕێزانەش کارمان لەسەر ئەو شوێنانە کردووە، بەڵام بەتایبەت ئەمە ئی کاری پۆلیس نییە، چونکە ئێمە چەند بەڕێوەبەرایەتیی ترمان هەیە، چەند شوێنێکی ترمان هەیە، بەڕێوەبەرایەتی گشتی گەشتوگوزارمان هەیە، کاروباری کۆمەڵایەتیمان هەیە، ئەبێ ئەمانە بەدواچوون بکەن. بەردەوام هێزەکانی پۆلیسی سلێمانی، ئاسایشی سلێمانی، لیژنەکانی قایمقامیەت سەردانی ئەو شوێنانە ئەکەن. ئێمە ناڵێین نییە، ئەوانەی کە پەیوەستە بە ئێمەوە پێشتر ئیشمان لەسەر کردووە و بەردەوامیش کاری لەسەر ئەکەین و زۆر بە خێراتنیشان ئەکەین. ئێمە دیاردەی لەشفرۆشی چەند باندێکمان دەستگیر کردووە ساڵی پار، ئەمساڵ کەسمان نەگرتووە. دیارە ئەگەر هەشبێ بە نهێنییە، ئەوە توان لەم ڕێکخراوە خۆیان بپرسن. بەڵام ئێمە کاریان لەسەر ئەکەین لە هەچ گەڕەکێک لە هەر شوێنێک هاوڵاتیان ئێمەیان ئاگادار کردبێتەوە یا لە ڕێی قایمقامیەتەوە مەزبەتەیەکیان کردبێتەوە لەسەر ماڵێک کە نەک کاری لەشفرۆشی هەندێک کاری تریشی تیا کرابێ وەکو تەزویر و هێنانی خەڵکی بیانی و ئەم کارانە ئێمە ئیشمان لەسەر کردووە و بڕیاری دادوەرمان وەرگرتووە و دەستگیرمان کردوون.